لەگەمان ڕێک بوو نەسەرۆ بنوانە دەرەوەوە. لە هەولێر لە چوارچێوەی ناشنی نەمام و هەڵبەتێکی ناشنی نەمام لە سنووری پارێزگای هەولێردا داری سافورە یاخود بابڵنداری ساکۆرا ببورن دەهێنرێتە هەرێمی کوردستان و لە هەولێر دەنێژرێت. ئەڵبەتە ئەم دارە دارێکی دەگمەنە. زانیاری زیاتر سەبارەت بە هەڵمەتەکە و سەبارەت بە داری ساکۆراش لای پیامنێرمان هێرشە کە بە شێوەیەکی ڕاستەوخۆ لەگەڵمان دەبێت. هێرش دەمەلای تۆ زانیاری زیاتر لەوبارەیەوە چییە؟ چی ئەسڵاو لەبێت ئەمە داری ساکورایە کە لە یابانەوە هاتۆتە هەرێمی کوردستان. ئەم دارە دارێکی یابانیە لە یابانیەکان دارێکی پیرۆزە دارێکی تایبەتە بۆ یەکەم جاران دارە دێتە هەرێمی کوردستان. ئەم شەقامە لە شاری هەولێر سەر جەبی بەم دارە دەچێنرێت. پڕ دەکرێت لەم دارە کە زیاتر لە 80-90 دارە ئەمە بە فڕۆکە و بە باخیرەی گەورە لە یابانەوە هاتوو تا گەشتۆتە هەرێمی کوردستان ئەمڕۆ لێرە دەست پێ دەکەن. ئەمە هەمان ئەو دارەیە ئەگەر لە زۆری هاوڵاتیان لەوانەیە لە ڤیدۆ لە فۆتۆها بینی بێتیان دارێکی زۆر تایبەت و دەگمەنە. گوڵی ڕەنگاوڕەنگ دەکرێت. چەند ڕەنگێکی هەیە، ڕەنگی مۆری هەیە، ئەو ڕەنگە پەمەیەی هەیە، ڕەنگی سپی هەیە. دارێکی زۆر تایبەتە و ساڵانە لە وڵاتانی جیهانەوە خەڵک دەسن سەردانی یابان دەکەن بۆ کڕینی ئەم جۆرە نەمامە و بۆ کڕینی ئەم گوڵە. ئەم ساڵیش وەکو یەکێک لە کۆمپانیەکانی کردی تایبەت کە کۆمپانیای سەردار هێناوێتە هەرێمی کوردستان و دەوێت ئەم شەقامە بکابە و بیرازێنێتەوە بۆ دارە. لە دواتردا بەرهەمەکەی ئەمە گوڵی ڕەنگاوڕەنگ دەگرێت و دەبێتە شوێنێکی تایبەت کە ئەماندایان ناوە یەکێکە لە شەقامە سەرەکیەکانی شاری هەولێر کە لە شەقامی 100 مەتری بە شەقامی 40 مەتریەوە دەبەستێتەوە و مەبەستیانەکە ئەم شەقامە ئەم دارنەمامەی تێدا بێت کە بە پێگەیاندنی ئەمە ئەم شەقامە جیاواز دەکرێتەوە لە شەقامەکانی دیکە. دەبێتە شوێنێکی هەم گەشتیاری هەم شوێنێک بۆ ئەوەی کە هاوڵاتیانی هەرێمی کوردستان و هاوڵاتیانیشی کە لە شاری هەولێردا دەبن و ئەوانی کەوە گەشت دێنە شارەکەەوە بێن سەردانی ئەم شەقامە بکەن بۆەوەی بتوان ڕسمی تێدا بگرن. ئەم دوو ڕۆژە بەردەوام دەبن لە ناشتنی ئەم نەمامانە لە پلانیاندا هەیە. ئەگەر دارەکان بە تەواوەتی تەواو بێ بۆ ساڵانی داهاتوو بتوانن لە شوێنەکانی دیکەش ئەم جۆرە نەمامە بنێژن بۆ ئەوەی سروشتێکی جوان و ڕەنگێکی جوانتر بدەن بۆ شەقامانەی کە لە هەرێمی کوردستاندا هەیەوە خۆیان وتیانەوە نەمامەکان سەرجەمی گەشتۆتە هەرێمی کوردستان. ئەم ڕۆسبێنێ تەواوی دەکەن و سەرجەمی دەنێژن و ئەمان بە بێبەرامبەر ئەمەیان کردووە بۆ هەرێمی کوردستان. هەرچەند ئەم نەمامە لە یابان کە دەڕۆن وڵاتانی دیکە دەکرن بە پارە دەکرن بەڕام کۆمپانیا بەبەر هێناوێتە هەرێمی کوردستان و بە یەکێک لە نەمامەوە لە دارە لە گوڵدارە پیرۆزەکانی یابان ناو دەبرێت و هەمیشە جەختیان لەسەر پیرۆزی ئەم نەمامە لە نێو یابانەکانە کراوەتەوە. بەڵێ هێرش سوپاس.